بەرزە یەکەم ڕێز و سڵاوی ئێمەتان پێشکەش ئازیزان و خۆشەویستانی کورد کانال گەشتی هەواڵەکانتان پێشکەش دەکەین و سەرەتاش فەرمون لەگەڵ سەردێڕی چەند هەواڵێک چالاکی تەبلیغی بە بۆنەی پێشوازی لە 26 سەرماواز لە ناوچەی بۆکان شەڕ و تێکەڵچوونی نێوان ڕێژیمی ئێران و تالیبان لە سنووری ئەو دوو وڵاتە ئاگرتێ بەردانی قامیشەڵانەکانی گۆلی زرێبار لەلایەن دەست و پەیوەندیەکانی ڕێژیمەوە و بەرپرسانی ئوروپایی دەڵێن دەبێت ڕێژیمی ئێران لەکوێ دانوستانەکانی ڕاگرتووە لەوێشەوە دەست پێبکاتەوە ئەندامانی حیزبی دیموکراتی کوردستان لە ناوچەی بۆکان بە بۆنەی 26 سەرماواز ڕۆژی ئاڵاو پێشمەرگەی کوردستان چالاکی تەبلیغیان بەڕێوە بردو بەرەو پیری ئەو ڕۆژە چوون و ڕۆژی ئاڵاو پێشمەرگەیان پیرۆز نرخاند بە پێی هەواڵی گەیشتو بە ناوەندی ڕاگەیاندنی حیزبی دیموکراتی کوردستان ڕۆژی چوارشەمە دەی سەرماوەزی 1400 هەتاوی ئەندامانی دڵسۆز و لایەنگرانی حیزبی دیموکراتی کوردستان بە بۆنەی 26 سەرماواز ڕۆژی پێشمەرگە و ئاڵای کوردستان لە ناوچەی بۆکان بە بڵاوکردنەوەی وێنەی پێشمەرگە و ئاڵای پیرۆزی کوردستان یادی 76 ساڵەی هەڵکردنی ئاڵاو ناوی پیرۆزی پێشمەرگانەیان بە چالاکی تەبلیغی بەربڵاو بەرز و پیرۆز نرخاند ئەندامان و لایەنگرانی حیزبی دیموکراتی کوردستان سەرەڕای هەڕەشە و ترس و تۆقانەکانی کۆماری ئیسلامی ئێران بەردەوام بۆنە و ڕێوڕەسمەنەتەوەیەکانی خۆیان هەمیشە بەرز و پیرۆز ڕادەگرن و لە هەموو دۆخێکدا بابەتی نەتەوەیی لە سەرووی هەموو شتێکەوەیە هێزە سەرکوتکەرەکانی کۆماری ئیسلامی بەردەوام هەوڵی توانەوەی ناسنامەی نەتەوەیی کوردەدا بەڵام ڕۆڵە ئازا و دلێرەکانی ڕێبازی حیزبی دیموکرات قەت کۆڵیان بۆ هەڕەشەکانی ڕژیم نەداوە و بە بۆنەی یادی 76 ساڵەی نێولێرکردنی ناوی پێشمەرگە و ئاڵای پیرۆزی کوردستان چالاکی تەبلیغیان بەڕێوە برد شەڕ و تێکەڵچوون لە نێوان هێزە چەکدارەکانی ڕژیمی ئێران و گروپی تالیبان لە سنووری ئێران و ئەفغانستان هاتە ئاراوە سەرەڕای ئەوەی ڕژیمی ئێران و گروپی تالیبان لە ماوەی ساڵانی ڕابردوودا و بەتایبەت لە ماوەی ئەم ساڵ و بەهاتنە سەرکاری تالیبان لە ئەفغانستان وەکو دوو ئیدۆلۆژیکی ڕادیکاڵی ئیسلامی سیاسی توندرە و پێچەوانی یەکتر پەیوەندێکی باشیان پێکەوە هەبوو ڕۆژی ڕابردوو شەڕ و تێکەڵچوون لە نێوان نێزە چەکدارەکانی ئەو دوو ئیدۆلۆژیە توندرەوەدا هاتە ئاراوە ڕۆژی چوارشەمە دەی سەرماوەزی 1400 هەتاوی لە سنووری ناوچەی هیرمەندی بەلوچستان لە دیوی ئێران و لە سنووری ناوچەی شوغاڵەک لە دیوی ئەفغانستان شەڕ و تێکەڵچوون هاتۆتە ئاراوە و هێزەکانی گروپی تالیبان بە سەرچن بنکە و پایگایەکی هێزەکانی ڕژیمی ئێران دازاڵ بوون و هەواڵەکان باز لە هەڵاتنی هێزەکانی ڕژیم و دەست بە سەرداگرتنی بنکە و مۆڵگە سنوورەکانی ئەو ڕژیمە لە ناوچەی شەڕەکە لەلایەن تالیبانەوە دەکەن هەواڵدەری تسنیمی سپای پاسدارانی ڕژیمی ئێران وێڕای پشتڕاستکردنەوەی ئەو هەواڵە بەبێ ئاماژە بەگرتنی بنکەکانی ڕژیم لەلایەن تالیبانەوە ئەو تێکەڵچوونەی بەهەڵەیەکی نەخوازراو لە قەڵەمداوە هەروەها هەواڵدارەکانی تالیبانیش ئەو هەواڵەیان پشتڕاست کردۆتەوە و ڕایانگەیاندووکە هێزەکانی ڕژیمی ئێران بە دامەزراندنی تۆپخانەکانیان ڕوو بە بنکە سنوورەکانی تالیبان دەست پێشخەری شەڕەکە بوون دەست و پەیوەندیەکانی ڕێژیمی داگیرکەری ئێران جارێکی تر لێڕەوارەکانی دەوروبەری گۆلی زرێباریان لە شاری مەریوان ئاگرتێ بەردا و ڕووبەرێکی زۆر لە سروشتی ناوچەکە سوتە لە درێژەی سیاسەتی دژە کوردی ڕژیمی داگیرکەری ئاخوندی لە کوردستان جارێکی دیکە بە کرێگیراوانی ڕژیم تایبەت بە کاولکاری ژینگەی کوردستان لە شاری مەریوان زەستەی زرێباریان ئاگرتێ بەردا و ڕووبەرێکی زۆری سروشتی دەوروبەری گۆلی زرێباریان سوتاند بە پێی هەواڵی هەواڵدارەکانی ناوخۆ بە تایبەت هەواڵدارەکانی شاری مەریوان ڕۆژی چوارشەمە دەی سەرماوەزی 1400 هەتاوی کاتژمێر یەکی دوانیوەڕۆ بە کرێگیراوانی ڕژیمی داگیرکەری ئێران لە شاری مەریوان لێرەوار و لە وەرگە و قامیشەڵانەکانی دەوروبەری گۆلی زرێباری مەریوانیان ئاگرتێ بەردا و ڕووبەرێکی زۆر و بەرفراوانی سروشتی دەوروبەری گۆلەکە و ناوچەکە بە گشتی سوتە بە پێی راپۆرتە بڵاوکراوەکان تەنها لە ماوەی یەک مانگی ڕابردوودا چەندین جار ڕژیمی داگیرکەر چەندین هێرشی کاولکاری کردۆتە سەر گۆلی زرێبار و لەم هێرشانەدا زیاتر لە 80 دۆنم لە لێرەوار و لە وەرگە دارستان و قامیشەڵان و بەگشتی سروشتی دەوروبەری گۆلی زرێبار سوتاوە و لەنێو چووە
گولی زربار به یک یک لگورترین گولکانی آوی شیرین لزیهانو هر وحا با گولی که استراتیجی کردستانو نوچکه اجمار دکرد. او گولا هر وحا وکو نوچی که سروشتی برچه و دیاری جغرافیای کردستانه که زور جربوت سرچاوی هستی ادبی، ادیبانی کردو، شوینه کی گرینگی گشتو گزارو سیرانو شوینی دهاتی بشکل خلکی مریوانه. لدرجه کوبونه و نارضایتی کن به دیجی برپرسانی گندل رژیم ایران، روژی رابردو چوار کوبونه و نارضایتی لشارکان ایران برایوتو. به پی راپورتی حوالداری هرانه روژی چوار شمه دی سرماوازی 1400 هتاوی، لدرجه کوبونه و نارضایتی کن به دیجی رژیم سر رو گندل ایران، چوار کوبونه و نارضایتی لشارکان ایران، وکو کوبونه و کرکارانی خانه نشین کراوی کمپانیای نیشکری حوتپا لبردم درگای تونه جوروی او کمپانیایا به نمالی مندالانی توشبو به نخوشی SMI با چوارمین روژی بردوام لبردم مجلسی رژیم لطاران کرکارانی شاروانی کیش لبردم رکراوی نوتی آزادی او شارو کمالک لما مستایانی پارزگای قوم بودو همین روژی بردوام لبردم بینه اداره پروردو برهنانی قوم برایوتو. هروها هاوکاد لگل کوبونه و نارضایت یکانی ایران. کمالک لکرکارانی کانگای مسی، سونگون ورزقان، مامستانی قطابخانه شیرازو، مامستانی قطابخانه خدیجه شاری خرامه به مبستی دابین کردنی مافکانیان للایم برپرسانی رژیم و دستیان دایم من گرتنی گشتی. دو کولبر لن ناو چس نوریکانی نو سود به تقی راستوخوی هزه تقدارکانی رژیم بریندار بون. روژی سی شمان نوی سرماوازی 1400 هتاوی، هزه سرکوتکرکانی رژیم لس نوری نو سود تقیان لگروپ یک لکولبران کردوا که دو کولبر بریندار بونو دوخی جستی یک یک لکولبرکان به ناوی محمد نو سودی زور خراپو، بو تاره سر گواز راوتو بو نوانده پزیشکی کانو تاکاتی دارشتنی ام حوالا زانیاری لسر شناسو بارودوخی کلبرکانی دیکنیا. زی اماجه هیزکانی رژیم دو زر دست رژیان کردو تسر او گروپ کلبرا که لحیرشی دو هم ده دو کلبر بریندار بونو دوی بریندار بونی او دو کلبرا گروپ اگل کلبران که بونتو و دجی کشتنی کلبران لو سنورا خوبشاندانیان کردو. حولات یکی خلکی مهاباد که پیشتر للاین دازگای قضایی و سزای بند کرانی بسر دا سپابو دست بسر کرا. به پی سرچاوکانی حوال لماوی روژانی رابردو دا حولات یکی خلکی گندی لد سر به شاری مهاباد بناوی امیر بایزیدی آزر. به مبستی تی پراندنی سزای بند کرانکی که سی مانگو یک روش بوا دست بسرو روانه بندی خانه نواندی او شارک راوا. امیر بایزیدی آزر روژی شمه 27 بفرانبری 99 هتاوی للاین هزکانی اطلاعاتی مهاباده و دست بسر و پاش یک منگ لدست بسر کردنی بدانانی بارم تو بشوی کاتی آزاد کرابو. نو براو دوازر للاین لقی یکمی دادگای انقلابی مهاباده و به تومتی هاوکاری لگل حزبی که دجبری رژیم سزای سه منگو یک روش بند کرانی بسر دا سپاو او سزای للاین دادگای پداتونوش وک خوی پشت راست کرایو. کوبونوی نارضایتی ماموستایان لتند شارکی کردستان برای وچو. روژی پین شمه رکوتی 11 سرماوزی 1400 هتاوی، ماموستایانی وانبیج لتند شارکی کردستان وک سقز، خورماوه، کرماشان، سنه، دیواندرو، بوکان، کوبونوی نارضایتیان لبردم اداره پروردو برهنانی او شارانه برای وبرد. فرهنگیان و ماموستانی شارکانی کردستان دجبه لبرتاو نگرتنی مافو داوا کاریکانیان و پیندانی موتی تایبت که بونوی نارضایتیان برای وبرد. شانی باسا که ماموستانی کرد هاو تریب لگل ماموستانی سرانسری ایران داوای مافراوکانیان دکنو روژی پینت شما که بونوی نارضایتی ماموستانیان لسی و نو شاری ایران برای وچو. رژیمی ایران پاش دست پیکرنوی و توی جنوکی کانی ویان، اسرائیل به هولدان با بلار دا بردنی و توی جنوکی کانی ویان لنیو ایران و ولات زلیز جیهان یکان تومد بردکت. بپی راپورتی هولداری رویتر سعید خطیبزاده و تبیجی وزارتی دروی رژیمی ایران،
روژی چوارشەمە دەی سەرماوەزی 1400 هەتاوی لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر دەنووسێ. ئیسرائیل کە بوونی لەسەر دەژایەتی دامەزراوە لە ئێستا و لە کاتی وتووێژە ناوکیەکانی ڤیەن خەریکی دووبەرەکی نانەوە و درۆکردنەوە دەیهەوێت بەم جۆرە وتووێژە ناوکیەکانی ڤیەن بەلاڕێدا ببات. خەتیبزادە لە درێژەدا ڕایگەیاند کە جیاواز لە دەنگۆ ناڕاستەکان کە ئیسرائیل بۆ لەباربردنی وتووێژە ناوەکیەکان بڵاوی دەکاتەوە لە ئێستادا هەموو وڵاتانی ئەندام لەو ڕێکەوتنە بە ئیرادەیەکی بەهێز دەیان هەوێت وتووێژەکان بگێنن بە ئاکام و لەگەڵ ئێراندا بگەن بە ڕێکەوتنێکی باش. هەل لەم پەیوەندێدا چەند ڕۆژ پێش یائیر لاپید وەزیری دەرەوەی ئیسرائیل لە چاوپێکەوتنێک لەگەڵ ئیمانیول ماکرۆن سەرۆکۆماری فەرەنسا ڕایگەیاند بوو کە ڕژیمی ئێران دەیهەوێت لە وتووێژە ناوەکیەکان کاتی زیاتر بەدەست بێنێت بۆ پەرەپێدان بە بەرنامەی ناوەکیەکەی و دەستپێڕاگەیشتنی بەچەکی ناوکی. لە حاڵێکدا کە هەموو جیهان تیشکی خستۆتە سەر دانوستانەکانی ناوەکی ڤیەن کە لە دوو ڕۆژی ڕابردووەوە دەستی پێکردووە، بەڵام لەلایەن ڕژیمی ئێرانەوە کۆسپ دەخرێتە سەر ڕێگای وتووێژەکان و داواکاریەکانی کۆماری ئیسلامی لەگەڵ خواستی وڵاتانی ئوروپایی و ئەمریکادا ناگونجێ. بەرپرسانی پلەبەرزی ئوروپایی دەڵێن تاران بۆ دەوری حوتەمی دانوستانەکانی ڤیەن لەکوێ ڕایگرتووە دەبێ هەر لەوێوە درێژە پێبداتەوە. لەلایەکی دیکەشەوە ئاژانسی نێونەتەوەی وزەی ناوەکی سوورە لەسەر ئەوەی کە ئێران بە نایاسایی و بە خێراییەکی زۆرەوە خەریکی بەرهەمێنانی چەکی ناوەکیە و ئەمەش کێشەیەکە کە ئەو ڕژیمە ناهێڵێ بەرپرسانی ئەو ئاژانسە سەردانی دامەزراوە ناوەکیەکان بکەن. دانوستانەکانی ڕێکەوتنی ناوەکی نێوان ڕژیمی ئێران و زلهێزانی جیهان لە ڤیەن درێژەی هەیە، بەڵام هەیئەتێکی پلەبەرزی فەرماندەی سەربازی ئەرتەشی ئیسرائیل بە مەبەستی ڕووبەڕووبوونەوە لەگەڵ کۆماری ئیسلامی ئێران لەگەڵ فەرماندەکانی پلەبەرزی سەربازی ئەمریکا چاوپێکەوتنیان کرد. بەپێی راپۆرتی I24 نیوزی ئیسرائیل، ڕۆژی چوارشەمە دەی سەرماوەزی 1400 هەتاوی هەیئەتێکی سەربازی ئیسرائیلی بە سەرۆکایەتی عودێت باسیوک فەرماندەی چالاکیە سەربازیەکان تێل کۆلمان بەرپرسی بەرگری ئیسرائیل لە ئەمریکا و ئیڤی دیفرێن بەڕێوەبەری پەیوەندیەکانی نێونەتەوەیی ئیسرائیل لەو فەرماندە سەربازانە بوون کە وەکو هەیئەتێک لەگەڵ بەرپرسانی سەربازی ئەمریکا بە ئامادەبوونی فەرماندەی سنتکام لە فلۆریدا بە مەبەستی ڕووبەڕووبوونەوەی سەربازی لەگەڵ ڕژیمی ئێران چاوپێکەوتنیان کرد. ئەرتەشی ئیسرائیل لە بەیاننامەیەکدا لەوبارەوە ڕایگەیاند کە بابەتی ئەو چاوپێکەوتنە ئەوە بوو کە فەرماندەکانی سەربازی هەردوو وڵات لەبارەی هاوکاری چالاکیەکانی سەربازی لە ناوچەکەدا و دەشکردەوەیان بەرامبەر کۆماری ئیسلامی ئێران وتووێژیان کرد و ئامادەی خۆیانیان بۆ ڕووبەڕووبوونەوەی سەربازی لەگەڵ ڕژیمی ئێران دەربڕی و لە ئەگەری هەر دەشکردەوەیەکی ڕژیم بە نیسبەت ڕێکەوتنی بەرجەم ئەو ڕژیمە بێوەڵام نامێنێتەوە. جێی ئاماژەیە کە I24 نیوز باسی ئەوەشی کرد کە باسیوک و کۆلمان لە حوتووەکانی داهاتوودا کۆبوونەوەی زۆریان لەگەڵ بەرپرسانی پلەبەرزی سەربازی ئەمریکا دەبێت. ڕایگشتی هەردوو وڵات لەسەر ئەو باوەڕان کە بەرپرسانی سەربازی هەردوو وڵات بە تەواوی خۆیان بۆ ڕووبەڕووبوونەوە لەگەڵ کۆماری ئیسلامی ئامادە کردووە. دوایین هەواڵ 25 کەس لە ئەندامانی کۆنگرەی ئەمریکا لە نامەیەکدا بۆ جۆ بایدن سەرۆککۆماری ئەو وڵاتە دەڵێن نابێت دەوڵەتی ئەمریکا گەمارۆکانی سەرڕژیمی ئێران لاببات. بەپێی هەواڵی واشنگتۆن فری ویکێن، هاوکار لەگەڵ دەستپێکردنەوەی وتووێژە ناوەکیەکانی ڤیەن ناسراو بەبەرجەم 25 ئەندامی کۆنگرەی ئەمریکا لە نامەیەکدا بۆ جۆ بایدن سەرۆککۆماری ئەو وڵاتە نووسیویانەکە پێش بە هەڵگرتنی هەر چەشنە گەمارۆیەک لەسەر ئێران دەگرین و لەو نامەیەدا کۆشکی سپیان بەوە تۆمەتبار کردووکە هەندێک زانیاری پەیوەندیداریان لە کۆنگرە شاردۆتەوە و گوێیان بە داوای ئەوان لە ڕەوتی ناوەڕۆکی وتووێژەکان لەگەڵ ئێران نەداوە. هەروەها ڕایانگەیاندووکە ئێمە لەو نامەیەدا وەبیر بایدن دەهێنینەوەکە پێکهێنانی پەیوەندی لەگەڵ وڵاتانی دەرەوە و کاراکردنەوەی گەمارۆ ئابوریەکان لە دەسەڵاتی کۆنگرەدایە. میخایل ئۆلیانۆڤ، نوێنەری رووسیا، ڕۆژی ڕابردوو لەو پەیوەندێدا لە تویتێکدا نووسی کە لەو وتووێژانەی ڤیەن سەبارەت بە لابردنی گەمارۆکان و پەروەندەی ناوەکی ڕژیمی ئێران دەستکەوتی باشمان بووە. ئەو چالاکیانە بریتین لە بەرنامەی ناوەکی پەروەندەی موشەکی بالیستیک و کروز
پرپیدانی دروست کنی چکو تول، پشتیوانی لتروریزم، ببارم تگرتن پیشل کنی اشکرای مافی مروف لیرانو اگریش جو بایدن بیهوه بشکل گماروکانی دیکه و گماروی سر علی خامنه ریبری رژیمی ایرانو، ابراهیم رئیسی سرکوماری اولاتا کللان دونالد ترامپ و گماروان خراب و سر لبره پیویسی بپسند کنی کنگریو، کنگره هیز کات رگانه دا او گماروانا لب بردرین. شانی باسا که لروژی دوشما هشتی سرما وزوا و تویجه ناوکیکان لوین دستی بکارکانی کردو. داوای سرکی رژیمی ایران لابرنی همو گماروکانی سر اولاتیا للاین امریکا و. به یرمتی هاو کارانم گشتی هاوالکانتان پیش کشکره به یوی تندرستی باش و همونه هر شاد بند.